ئێستا شەرەفی سایق کۆستەرەکان کاک ئەحمەد باوە و کاکە ڕێبەی ماملێ هەگۆرانیەش پێشکەشە بە کاکە خەلۆ هەولێری و کاکە ئیبراهیم خۆشەویست و هەموو ئەو پیاوە بەڕێزانە و کاکە ڕێبینی گردەسۆری و کاکە مستەفا مەرزانی و مامە سۆران سماقە و مامە حوسێن یابانی و مامە نەبەزی خۆشەویست و کاکارزانی خارەمامە و کاکە ئەردەڵان کاموسەچی بژی کاک کەیفی بەلاشاوە بژی کاکە مەحموودی خۆشەویست قوربانە بم وەرە بەیان سۆڵێ بەیان بڕۆن حاجگای تۆ سەریعترینکە کوچە بە کوچە ئیسکان بۆ ماسووم وچە هەولێر کوچە بە کوچە ئیسکان بۆ ماسووم وچە چی بکەم تەڵاقی نادا مێردەکەی هیچ و پوچە چی بکەم تەڵاقی نادا گەوادە دەڵێی ورچە چەند جوانی لەنجەی دەکەی لێلانە پەلەی نەکەی گەندە دنیای ڕوندەژی گەندە دنیای ڕوندەژی خدمەنای ئاشقانەکەی مخلیسی شێخ هەردیمە مەولا پایەداریکەی بۆ پول تەنازل ناکە مەردی تەنازل ناکەی خدا لەمنی نەستێنە کوڕەمە و کوڕەی عەسەن شێخەی بۆ کوڕەی عەسەن شێخەی هاي بژی بژی هاي جوانتر لحوري وبري لخود نمكي بيبري جوانتر لحوري وبري لخود نمكي بيبري من للجيان ما هرتوي جوانترين يا دوري شون توبي من دتواني جيان البصر بري شون قصة تفري ودا قلاوة كردا السري تولاي من شازاد ابوي استبو كينو كري لبوها وري خوشناوا دوستي قصة دانوري بو ماما ابويا بوي دلم مختصري لبو سورة زيارتي ديلم بس ينفري بو أحمد دلم نليلم بخبري لبو كاكا أحمد نليلم بخبري أي هنارة قل هنارة هنارة قل هنارة ممشي دلي هنارة لبري وشاوان دمرم رشاد دلي رشمارة يادي أمان جاخية بوهنر من دناو دارة يادي أمان جاخية بوهنر من دناو دارة تحية خاص تحية خاصي كاكا ربيني قرد سوري خوي ودار ودستكي بخير بي سر روحم قرد سوري سرسرم كاكا مصطفى مرزاني براي هنرمندي زيادة عزيز كاك تنيا إدريس ما مصاد تنيا إدريس بخير بي مرزان ومرزاني كان شاو دلي من كاكا هنقاو مرزاني كاكا هنقاو مرزاني كاكا بالا شيرواني آغاي الصمدي ماما سوراني أحمد سماقي برزو برس قلمانا دانو شوماني بجين هاي لو نزارة نزار خاتون هاي لو نزارة نزار خاتون هار لخوشواناني ولي ريالتون هار لخوشواناني ولي ريالتون هاي بين سرديلم ناسك بنجاكد بين سرديلم ناسك بنجاكد باوشينم كان باقري جاكد باوشينم كان باقري جاكد أي لو نزارة نزارة وخاتون أي لو نزارة نزارة وخاتون هاري لخوي جواناني ولي ريالتون هاري لخوي جواناني ولي ريالتون خيبتو كاكا برسان براشا نبري كاكا برسان اشي شكرها أتيكم زيادة لها والله ما يكون فيصلها تاخد بوشي هذا قولنا ودخلوا حوليني وبلا يقول رمضانا كاك برزان
لەم یەک سەڵاوە ڕێبینی خالید کۆی بەبرای گەورەم داناوایە هەی ڕۆژێکیان لە ماڵەوە خۆم گۆڕی بوو هاتمە دەر وتم ژیان بەتەنها ئەباد قەت ناچێتە سەر چوم بۆ لای ماڵی یارم وەسا بوو لە دەر بەدایکی مرکزشەکرد هاتوومە خوازبێنی کرد سڵاو لە خاڵە بەرزان واوەساوەم بەرامبەر کاگاری بەلاشاوە سوێرە خۆم بە پێغەمبەر من مامنوری یەدوێنم وەساوم دەستە و نەزەر بۆ کاک سەیفەدین دەڵێم سەیفەدین باوکی زیربەر بۆ لە بەزیمان فەتا خۆشمەوێ بە پێغەمبەر بۆ دەشتی سکرتێرە ئەو سەر هەتاکو ئەو سەر بۆ کاک ڕێبوار خۆشناوە خۆشمەوێ بە پێغەمبەر بۆ کاگۆشە خۆشناوە بۆ بەندانە دەشمە سەر بۆ کاگۆشە خۆشناوە بۆ بەندانە دەشمە سەر من دۆسایەتی ناکەم گەربی کەم دەیکەم تا سەر دێڵێ فەرمان و سافی زوود لەگەڵ کۆسە دەنوەر ئایوە لەبەر یەو چاوای دەبەرم زاهەڵیان دەجەریەوەلێم هەر وەگە ڕەشماڵی بانەی هەر وەگە ڕەشماڵی بانەی داخوا دەگارنت هاڵێم ئەو کوڕای حەسەن شێخەی دەم خۆشە پێیان دەڵێم پایەدار بێت کاک خولا ئەو شۆکە بۆ تۆی دەڵێم پایەدار بێت نەناڵێ دەم خۆشە پێی هاڵ دەڵێم دەم خۆشە پێی هاڵ دەڵێم بۆ دوانەی بەزیێ دێڵم لێرە وەختی من تەواو ئەمن سیدی کە نایڵەمە هەی دڵقەت لەبیرت ناکات دایم چاوەڕێ دەکات دڵقەت لەبیرت ناکات دایم چاوەڕێ دەکات ئازیزتر دەبی لەلام تا زیاتر تێپەڕێکات واز دەکەم خوای گەورە تۆی بۆ ناردوم بە خەڵات هەمووی بۆ خەتری تۆ بوو تۆ گرنگ نەبوو لەلات ئاواتم تۆ بووی کەچی هەر نەگەشتم بە ئاوات بۆ خەلۆ هەولێری کارەساتە کارەسات لە بۆ خەلۆ هەولێری ئەو خوایە لە منی نەکات بۆ کاک ئیبراهیم گەردی چاوی منە هەموو کات کاکە باکۆ دەدوێنم نەڵەی ناوی من نەهات بۆیە بۆ ئەوی ناڵێم لەرقی دوو یاری بلیار لەرقی دوو یاری بلیار بژی کاکە بەرسان سەرسەر سەرچاو ئایوە چەندی ئەو سەیدانە دنیا دەوران دەورانە خۆش پێ برایم گەردی قەدی لەسەر چاوانە بۆ ڕێبای مام لێیە بۆ ئەو نانە کەلیانە ئەگڕەبی بۆ من خۆش بن ئەو سایە کۆستەرانە یەک یەک و دانەدانە دەزانم ئیشتان چییە مەدەم کیژی زوانە هاي بمري عمري نمينيا هاش كشي بيا وفايا توشي دلي ياركم هزار سوداي تيدايا هاي بيا بشكولي هيا توزي كورتم بالايا سليا مالي عليا كر هلينا قرم بدوايا بو حماي عزيزي شي عزيزي دنيايا بو كاكسي واسي سويي لو كاغزي نسرايا بو سورة سيتا قاري سيانا خوم بو خدايا هاي سوران احمد سماقا بو من وقما موايا هاي خوايم میوانەکانی هەر شاد بن خوددایە هاي بۆ مامنوری نانەکەلی بەرامبەرم وەسایە مامە خەلۆم لەلایە بۆ من وەک مامەوایە لەگەڵ کاکی برایمە بەس ناموسمان جودایە کافتریاکە یەنگۆیە خۆشەم کافتریایە سڵاو لە کاکە باقۆ لە بلیاردا وەسایە هەر سەرقەتی نایە بۆم بڵێ مامە کۆسرد ئەو ناوانەی کەمایە بۆم بڵێ خاڵە کۆسرد ئەو ناوانەی کەمایە بۆم بڵێ مامە کۆسرد ئەو ناوانەی کەمایە بۆ کاک بەڕێز حەدادە بەرامبەرم وەسایە بریام قۆڵم نەبا وەکو تۆ قۆز بوومایە بۆ کا عومەر خۆشناوە چی خۆشناوی دنیایە سڵاو لە کاکە ئەیوب سڵاو لە مامە ئەیوب بۆ من لە برا باڵایە بۆ کاک کاروا خۆشناوە هەڵی ناگرم بۆ دوایە بۆ کاک محەممەد خۆشناو چونکە پوڵی زۆردایە چون شاباشی زۆردایە هەی شارەزام لە مقامات لە گشت ئاوازەکانی بە تەنیا خۆم دایدەنێم شەعر و بەستە و گۆرانی وەکە خەلۆ هەولێری بۆی دەڵێم بڕەوانی لە بۆ عومەر خۆشناوە ماز دەکەم چاوەکانی لە بۆ حەما گەردیە نەڵەی ناومی نەهانی یادی کاکە ئەنەسا بۆی دەڵێم بڕەوانی بۆ سوورە زیارەتی نەڵەی ناومی نەهانی بۆ کاکە باکۆی دەڵێم بۆی دەڵێم بڕەوانی ئەو بەندەی پێشکەش دەکەم بە شەعر و بە گۆرانی وەردەم لە خزمەتیاندام بۆی دەڵێم بڕنانی هەی لە بۆ حەما بناوی ماز دەکەم چاوەکانی لێرە کۆتایی دێنم